من قسە دەکەم. دەنگی تیا نییە. وەستا. مامۆستا گیان حەزەکەم ڤیدیۆ بەداخەوە ئێمە ئەمڕۆ کۆبووینەتەوە لەسەر گڵکۆی قوربانییەکی تری شەرەف بە ناوی دەریا کە بە دەستی براکەی کوژرا لە شاری سلێمانی. هەڵبەت ئەمە یەکەم حاڵەتی کوشتن نییە، بەداخەوە ئێمە وەکو ژمارەیەک لە ڕێکخراوەکانی ژنان و کۆمەڵی مەدەنی و ژمارەیەک لە هاوڕێکانی کە لەبەر بارودۆخی کۆمەڵایەتی کە ژیانی ئەوانیش بە جۆرێک لە جۆرەکان لە مەترسیایە ڕووبەڕووی کێشە بوونەتەوە نەیانتوانی لەبەردەم کامێراکانا حزوریان ئەبێت. داواکارین کە ئەم کەیسە کەیسێکی حەساسە، ئەم کەیسێکە کە پێویستە حکوومەت بە جدی ئیشی لەسەر بکا، هاوشێوەی کەیسەکانی تر هەڵبەت کوشتن بە هەر بیانوویەک بێ کوشتن هەر کوشتنە، کارەساتێک کە ئەبینین لە ماوەی چەند ڕۆژێکی کەما چەندین حاڵەتی کوشتن و کوشتنی ژنان تۆمار کراوە، هەڵبەت دیارە ئێمە ئێستا بەرەو نیزیک بوونێتەوە لە ڕۆژی جیهانی ڕووبەڕووبوونەوەی توندوتیژی جیهانی، هەڵبەت حکوومەت پلانێکی دوو هەفتەیی هەیە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان، بۆیە جێی خۆیەتی ئامارەکان کە لە ئێستایا لە هەڵکشانایە ئامارەکان ئاماژەی مەترسیمان پێ ئەیەن، جێی خۆیەتی حکوومەت هەڵوێستی جدی هەبێ، میکانیزمێکی جدی هەبێ بۆ بەرەنگاربوونەوەی ئەم کوشتاریە، ئەم کوشتارگەریە کە بەرامبەر بە ژنان ئەکرێت، پلانێکی ستراتیژی نیشتیمانی ڕابگەیەنێت، یاساکان زیاتر جێبەجێ بکرێن، پێداگیری لەسەر ئەو بڕیارانە بکرێت کە تایبەتن بە قەدەغەکردنی چەکی بێ مۆڵەت. ئێمە ئیدانەی هەموو جۆرە کوشتنەکان ئەکەین، ئەم کەیسەش ئێمە وەکو ڕێکخراوەکان موتابەعەی ئەکەین، بەدواداچوونی بۆ ئەکەین. بەهیواین تۆمەتباران و ئەوانەی کە لە پشتی ئەنجامدانی کوشتنەکەوەن و تۆمەتبارانی سەرەکی دەرباز نەبن لەم کەیسە. هاوڕێکانی پرسەیان ڕاگەیاندووە، بەڵام بەهۆی ئەوەی ژمارەیەکی زۆریان ئێستا لە خوارەوە تەنانەت نەیانتوانی ئامادەی مەراسیمی سەرقەبرانەکە ببن لەبەرئەوەی هەڕەشەیان لێ ئەکرێ لەبەرئەوەی لەلایەن تا ئێستا سەرچاوەکان نادیارە، بەڵام خێزانەکانیشیان ئەوان یەعنی ژنان تیرۆر ئەکرێن دوای مردنیشیان بە هەمان شێوە جۆرێکی تر لە تیرۆر ئەکرێن بەوەی کە ناو و ناوبانگیان ئەزڕێنرێن، ئەنواع تۆمەت و قسە و قسەڵۆک ئەخرێتە دوای کەیسەکانیانەوە، هەڵبەت هاوڕێکانیشی بەشێک لەو قوربانیە کە لەبەر ئەوەی کە لەسەر کەیسەکە ویستویانە پرسەی بۆ دابنێن چوون بەشداری پرسەکەیان کردووە، تەنانەت خۆیان لەناو خودی خێزانەکانیشیان هاوڕێکانیشیان جارێکی تر ڕووبەڕووی مەترسی بوونەتەوە و لەژێر هەڕەشەیان.